ئەنگێکی تایبەت بەسەری ساڵ ساسکرا ڕێخەرانی ئاهەنگەکەش سەرباری قەیرانەکان و ناخۆشیەکانی 2016 بۆ بەڕێکردنی دواساتەکانی ساڵ ئاهەنگێکی لەو جۆرە بە گرنگ دەزانن ئامادەبوانی ئاهەنگەکەش هیوایان خواست ساڵی 2017 ساڵی کۆتایی هاتنی قەیران و ناخۆشیەکان بێت چاودێرانیش بە ئومێدەوە دەڕواننە ساڵی نوێ خوازیارن ببێتە ساڵی ئاشتەوایی سیاسی و چارەسەرکردنی قەیرانەکان قەزای چەمچەماڵیش هاوشێوەی زۆربەی شار و شارۆچکەکانی کوردستان ئاهەنگێکی تایبەت بە سەری ساڵی تێدا ئەنجام دراو چەندین گۆرانی و پارچە هۆنراوەش پێشکەشکران ڕێخەرانی ئاهەنگەکەش ڕایدەگێنن سەرباری قەیران و ناخۆشیەکانی 2016 بەڵام ئەنجامدانی ئاهەنگێکی هاوشێوە بە گرنگ دەزانن بۆ بەڕێکردنی دواساتەکانی ساڵ هاتنی سەری ساڵی نێوە جوانترین شەپکە گوڵی پیرۆزبایی ئاراستەی هەر چوار پاچەی کوردستانەکەم ئاراستەی کەسوکاری سەربەزی شەهیدانەکەم دیارە ئێمام ڕۆک و کۆمەڵی ڕووناکبری و کۆمەڵایەتی یارستان و سەنتەری چالاکی گەنجان بە بۆنی هاتنی سەری ساڵی نێوە هەستاین بە ئەنجامدانی ئاهەنگێکی خەنجیلانە بۆ سەرجەم چین و توێژەکانی سنووری قەزای چەمچەماڵ و ناحیەی شۆڕک ئێوارە ئاهەنگێکی خەنجیلانەی خێزانی خەنجیلانەمان ئەنجامدا لە ناحیەی شۆڕش کە بە بۆنی سەری ساڵی تازەی 2017 بوو ئامادەبووان وێڕای خۆشحاڵی دەربڕین هیوا خوازیش بوون لە ساڵی ئایندەدا کۆتایی بە نەهامەتی و قەیرانەکانی وڵات بێت و لەو قەیران و کارەساتە ناخۆشانەش ڕزگاریان بێت ساڵی تازە 2017 پیرۆزکەم لە هەموو گەلی کورد ئەدارم ساڵی 2017 سەرجەم ئاوەتەکانی گەلی کورد بێتە دی و چیتر لەم ناڕەحەتی و ناخۆشیە گەلی کورد ڕزگاری بارو بۆنەی ساڵی نوێوە هیوام وایە ساڵی نوێ ببێتە چارەسەرکردنی هۆی چارەسەرکردنی هەموو کێشەکان هیوام وایە ئیرادەیەکی گشتگیر هەبێت لە سەرجەم چینی توێژەکانەوە لەسەر جەم لایەنەکانەوە بۆ چارەسەرکردنی خەڵک چونکە خەڵک لە ساڵی ڕابردووە زۆر ماندووە بەسبای ساڵی نوێ لە هەموو گەلی کوردەکەم هیوادارم ساڵی نوێ ببێتە مایی ساڵێکی پڕخۆشی و بەرەکەت بۆ میلەتی کورد بە تایبەتی کۆتایی هێنا بەم قەیرانە و هەموو لایەنە حەزبەکان پێکەوە دابنشن لە مێزی گفتوگۆ بۆی میلەتەکەمان چیتر لەمە نەچەوسێتەوە بای لە هەموو گەلی کوردەکەم و بە تایبەتی کەسوکاری شەهیدان هیوادارم ساڵی 2014 و 2015 دووبارە نەبێتەوە ساڵی 2017 ببێتە هۆی ڕەوانەوەی هەموو نەهامەتیەکانی گەلی کورد ساڵی 2016 بەڕای بەشێک لە چاودێران بۆ گەلی کورد یەکێک بووە لە ساڵە ناخۆشەکان بەو پێی بە زۆر لە کێشە و قەیران و نەهامەتیدا تێپەڕیون ئەمەش جگە لە شەڕی داعش کەماوەی نزیکەی 3 ساڵە بەرۆکی گرتوون هەمووانیش بە ئومێدەوە دەڕواننە ساڵی نوێ و خوازیارن ببێتە ساڵی ئاشتەوایی سیاسی و چارەسەرکردنی قەیرانەکان شاڵاو عومەر کەناڵی ئاسمانی کەرکووک قەزای چەمچەماڵ